بناوی هەموو فەرماندەی هێزەکانی حەفتە هەموو پێشمەرگەکان ئێمە ئیمڕاتوینێتە سەر مەزاری جەنابی ئیمام جەلال پێنج ساڵە بەجێهێشتووین بەجێهێشتنی ئەو بە هەمووبانەوە دیارە هیوادارم ئێمە هەمومان لە دەوری یەکێتی نیشتیمانی کوردستان کۆبینەوە ئەو سیاسەتەی ئیمام جەلال بەڕێ کرد ئێمە هەمومان لەو قوتابخانەیە دەرچووین وەفا بۆ ئیمام جەلال درێژە پێدان خەباتی شەهیدانە خەباتی یەکێتیەکانە کە بە دڵسۆزانە ئەوەی لە ڕابردووا کردوومانەوە بچینەوە سەر ڕێچکەی جاران کە یەکێتی قەڵای تێکۆشەرەکان بۆ ئێستا ژەر بچینەوە سەر ئەو سکەیە و هەمومان بۆ وەفا بین بۆ خەڵکی کوردستان ئەم وەزعەت بەسوێی کە هەیە هەمومان بتوانین زاڵمین بەسەریا کێشەکانمان چارەسەر بکەین وەفا بۆ سیاسەتی ئیمام جەلال تەبایی و برایەتیە و ئێمە هەمومان بەیەکەوە جوانین هەموو هێزی پێشمەرگە بەبێ جیاوازی تەمەناکەم لە داهاتووە بتوانین هەموو ئەو کێشانی کە هەیە بە سیاسەتی حەکیمانی جەنابی ئیمام جەلال کۆتایی پێبین لەسەر ڕێچکی خۆی لایدا بوو لاینەداوە ئەگەر کەم و کوڕیژە بێ ئێمە هەمومان چارەسەر یەکەین یەکێتی قەت لاینەداوە سیاسەتی ئێمە خەباتە لە پێناوی ڕزگارکردنی کوردستان لە پێناوی ڕێبازەکەی ئیمام جەلالە هەمومان قوتالۆ قوتابخانەیە دەچووین هەرچی لەو قوتابخانەی چۆ دەرەوە ئەوە خۆی لێ مەسوڵە پرسیاری ترش بکەم وەکو یەکێتی ئەتانە لەگەڵ پارتی لەسەر پۆستی سەر و کۆمار چۆن ڕێبکەوت تەمە ناکەین بتوانەوە قیادی سیاسی بڕیارەدا پۆستی سەر و کۆمار یەکریزی خەڵکی کورد لە سەر و پۆستی سەر و کۆمارەوە باشێ کاندیدە بیا ئەوە نازانم.